کاڵەکی بێستانەکانی بەری مەرگەیە. بەهۆی تایبەتمەندی جۆری کاڵەکەکەی و بۆن و تام و چێژەکەی وای کردووە خواستێکی زۆری لەسەر بێت، ساڵانە بەشێک لە جوتیارانی بەری مەرگە زەوییەکی زۆر دەکەن بە کاڵەک، جوتیاران دەڵێن هەرچەندە ئەمساڵ کاڵەکی باشیش کەمە، بەڵام هێشتا کاڵەکی بەری مەرگە کڕیاری تایبەتی خۆی هەیە. وەڵایی کاڵێکی بەری مەرگە کاڵەکێکی دەرەجەیەکە بڵێین کاڵەکی خواستی زۆر لەسەرە بەڵام ئەو ساڵەکانە بە حکمی ئەو ڕەشەبایەی زرحاتەکە زۆر باش نییە دەنا قیمەتی زۆر چاک دەکا ئەو ساڵەکان لە چاو پار پار باری باری بە 50 هەزار بەس ئەگەر هەر بار بێ 300 400 هەزاری دەکا بەس کاڵەکەکەی جوان نییە کەمی پێوەیە ئەوەی مەسەلە دەنا ئەگە بێت ئەو باو شتەی نەبا تەقینەوە نزیکەی 40 شەوێکە بای دێ لێرە ساڵانە بڵێن لە کاتی دوای نەورۆزەوە دەست پێ دەکات جا هەیە زۆر هەیە بڵێن ترۆزی دەکات لە پێش نەورۆزەش دەست پێ دەکات دەچێنێ بەڵام بە زۆربەی لە دەوروبەری مانگی چوارە لە دەوروبەری مانگی چوارەوە هەتا پازدەی چواریش خەڵک دەچێنێ جا مەبەستی ئەوی کە ساوای مەبەستی ساوا بێ تۆزێک تاخیری دەکا ڕک و ماندووبوونی گەلێک زۆرە ئەرێوەڵا چونکە لەبەرەوەی بژاری دەوێ بڵێن دەرمان پێکردنی دەوێ حەزێتی هەیە بەڵام هیچ شتێکیش بێ عەزیەت نابێ ئەوەش خوای گەورەوە لەو حەزە بێ ئاویەوە ئەو نیعمەتەی داوە لە خوای بەزیاد بێ. بەهۆی ئەو تایبەتمەندیانەی کاڵەکی بەری مەرگە هەیەتی، وای کردووە ژمارەیەکی زۆر لە کڕیاران لە شارە جیاوازەکانی هەولێر و سلێمانی و کەرکوکیشەوە ڕووی تێبکەن تاکو دەستی بخەن و لای خۆیان بیفرۆشنەوە. کاڵەشی بەرمەرگەی خواستێکی زۆری لەسەرە بە تایبەتی ئەو ساڵ هەرچەندە بەرهەمەکەش کەمە خەڵکێکی زۆریش بۆی دێ لە سلێمانی ڕا لە کەرکک لە کۆیە لە ڕانیەوە و دەوروبەری هەموو بۆی دێ و خواستێکی زۆریشی لەسەرە. لەبەرئەوەی کاڵەکی ینی پشتاوە پشتایی پێ دەڵێن ئاو نادر ینی هەر بە یەک باران دەڵێ دوو باران زۆرە و یەکیان کەمە یانە بێستان ئاوا دەکرێ بۆیە سروشتی یعنی لە لە دەشتەکان بەبێ ئاوی یعنی گەورە دەبێت وەڵا لە هەموو ناوچەکان دێ لە هەموو شوێنەکان دێ لە کەرکوکەوە دێ لە سلێمانیەوە دێ لە کۆیەوە دێ سام بۆ خۆم لە پشدەرەوە هاتووم ئەنی خەڵک هەیە لە پشدەر باری هەیە دەیەنی بۆ ئێرە بۆ فرۆشتن لەبەرەوەی بازاڕەکە لێرە کراوەتەوە. کاڵەکی بەری مەرگە بەهۆی ئەو تام و چێژە تایبەتەی کە هەیەتی ساڵانە خواستێکی زۆری لەسەرە، گرنگترین جۆریشیان کاڵەکی خەتدار و ڕووشەیە. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری بەری مەرگە.